رمضان و بهارتان پیروز. من آری عمر با درێژایی شوانی مانگی رمضان با دیدارتان شاد دم. ئێرا ستودیۆی کورسات کوردەواریە. لێرەدا گۆشتان دەکەین با هەموو بابەتە کلتوری و کەلەپوریەکان. لە ئێمە پرسیار، لە ئێوەش وەڵام، لە ئێمەش خەڵات. بێگومان بە درێژایی مانگی رەمەزانی پیرۆز ئاواز و مۆسیقای کوردی بەشێک دەبێت لە بەرنامەکە. هونەرمەندانی تایبەت هێنین لەنێو بەرنامەکەوە و چەندین بەرهەمی ناوازەی کوردی پێشکەش دەهێنن. کڵاوێن بەشێکی ترە لە پرۆگرامی کورسات کوردەوە. تۆ دەتوانیت بە هەڵبژاردنی ئەم یارییە گوڵی پڵاوەکەمان بۆ دەرکەیت و ببیتە خاوەنی ئامێریکی زیرەک. ئێمە پرسیاری بابەتە کلتوری و ئەنتیکە کوردیەکانتان دەکەین. ئێوەش وەڵاممان بدەنەوە بەپێی ناوچەکەی خۆتان یاخود پارچەکانی تری کوردستان ناوەکەی چییە؟ وەڵامی ڕاست یەکمان لە ڕێگەی سپۆنسەرەکانمانەوە خەڵات دەکەین.